هەستان وەکو سوێر و بۆ کلێنجێ پوچ یا سماری بۆ گوێزی پوچ هەڵنافرین سروشت قەلی و ڕەنگاگەلین بێ ئەندازە بەدی کردوون کە هەوێنی هەڵسوڕانیان دی لە مۆی ڕەوت و جوڵانیان پەڕۆن یا گوتەی زرق و برقی چۆوە ئەی هەڵەپانج یانە پۆڕ و فڕوزە شێوی چاوقای من جاروبارە ڕاوی زرجووکە چێدەنێن بەڵام لە قودانی هێلکە و لە دۆڕانێ لە پیسکردن و لە شکانێ درێغی ناکەن وەک پێم گوتن هەر لە پێشە توربێنی شعرم بۆ ڕشتن من شعری نووسراوەی نووشی ئەو قەڵەمدارە بێدارە بڕوادارە وەفادارم بۆ ڕێبازە ئەو کوردە کورتە ڕێبوارم باوکی بەڕووم قەد و باڵای لە کوردستانی پڕ ئازار لە ڕاوە و دەمار و ڕێی بە سروشی بەدی هێنەر گۆشکراوە و کڕوک و ڕەجی بە عومری خۆی بە زۆنگاوی عەلمانیەت و بە چڵکاوی خۆفرۆشی ئەو نەدراوە